ئێستاش گفتوگۆی بابەتی تەوەری یەکەم لەگەڵ میوانەکانم لە ستۆدیۆ بە سپاسەوەکەم. هەڵبەت لە ماوەی ڕابردوودا پۆلێک خوێندکار، ژمارەیەک خوێندکار لە زانکۆی قەیوانی نێودەوڵەتی لەگەڵ چەند مامۆستایەک بەشداریان لە پێشبڕکێی هواوی بۆ تەکنەلۆژیا کرد. هەڵبەت ئەوەی کە جێی خۆشحاڵیە ئەم خوێندکارانە یاخود ئەم وەفدەی زانکۆی قەیوان پلەی دووەمیان لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست بەدەستهێنا کە ئێمە لێرە بە ناوی پڕۆگرامی بەیانی کوردستان نیوز و دەزگای میدیایی کوردسات پیرۆزبایان لەکەین و بە هیواین بەردەوام بن و سەرکەوتوو بن. هەڵبەت بەشداریکردن لەم بۆنە و event انە چ لە بواری تەکنەلۆجیا بێ یاخود هەر سێکتەرێکی کە بێ لەسەر ئاستی جیهان کاریگەری خۆی ئەبێ بۆ سەر ناوەندەکانی خوێندنی باڵا بە تایبەت لە ڕووی ئەکادیمیەوە چ لە زانکۆی ئەهلی بێت یاخود زانکۆ حکومیەکان بە شێوەیەکی گشتی. بە سوپاسەوە بەڕێز دکتۆر دیاری عەبدولخالق سەرپەرشتیاری خوێندکارانی بەشداربوو لەگەڵ کەژێ ئامانج بەشداربووی پێشبگرەی هواوی لە بۆ تەکنەلۆژیا لە ستۆدیۆ لەگەڵماندان. سوپاس بۆ ئامادەبوونتان. بەیانیتان باش، بەیانی بەڕێزتان و بینەران و بیسەرانی کوردسات باش. زۆر سوپاس. دکتۆر با سەرەتا لەوە دەست پێ بکەین ئەگەر بە کورتی باسێکی ئەم پێشبڕکێیەمان پێ بکەیت چۆن ئەو خوێندکارانە یاخود بەڕێزتان یاخود ئەم event ە ئێوە چۆن بانگهێشت کران؟ بە شێوەی گشتی سەرەتا پێم خۆش بوو ڕوونکردنەوەی بم کە ساڵانە هواوی پێشبڕکێی تەکنەلۆژی ڕاگەیەنێت لەسەر وێبسایتی خۆیان و هەروەها زۆرێک لە زانکۆکان ئێستا لە هەرێمی کوردستان و لە عێراقیش partnership واتە هاوبەشیان هەیە لەگەڵ کۆمپانیای هواوی بۆ پەرەپێدانی تەکنەلۆژی. ئەم پێشانگای تەکنەلۆژیە یاخود ئەم پێشبڕکێ تەکنەلۆژیە دوو بواری زۆر جیاواز لە خۆی گرێت، یەکێکیان پێوترێ practice، واتە ئەو کەسانی کە یانەوێ بەشدار بن پێشتر وانەکان مەنهەجێکیان پێیرێت خۆیان ئامادەکەن، دواتر تاقیکردنەوەی تیۆریەکەن و سێ کەس لە هەریکێک لە بوارەکانی تەکنەلۆژی کە بەرزترین نمرەیان هێنابێت، گرنگ نییە لە چ زانکۆیەک بن، کۆکرێنەوە ئەکرێن بە تیمێک و بەشداریەکەن. و بەشی دووەمیان کە پێ وترێ Innovation by AI یاخود بیرۆکەی داهێنەرانە بە بەکارهێنانی زیرەکی دەستکرد، ئەوەیان ئەو بوارەیە کە ئێمە بۆ دووەم ساڵە لە زانکۆی نێودەوڵەتی قەیوان بەشداری تیاکەین، بریتیە لەوەی کە ئێمە بێنین پرۆژەیەک یاخود پێشکەش بکەین بۆ یەکێک لە کێشەکان کە لەسەر ئاستی جیهان یاخود بە تایبەت لە وڵاتەکەی خۆتا هەبێت بە بەکارهێنانی زیرەکی دەستکرد، بەکارهێنانی کۆکردنەوەی تەکنەلۆژیای سەردەم بۆ ئەوەی بتوانین چارەسەرێک بۆ ئەو کێشەیە بدۆزینەوە. بەڵێ کەواتە دکتۆر ئەم پێشبڕکێ یاخود بڵێین ئەم event ە هەم پراکتیکی بوو هەم تیۆری. خوێندکارانی زانکۆی قەیوان لە هەردوو بوارەکە بەشداریان کردبوو هەم تیۆری هەم پراکتیک؟ ئێمە تەنها لە بواری دۆزینەوەی چارەسەر بۆ کێشەکان لەسەر ئاستی جیهان بەشداریمان کردبوو کە پێوترێ Innovation by AI یاخود بیرۆکەی داهێنەرانە بە زیرەکی دەستکرد. بەڵێ کەژێ خان چ هەستێکت هەبوو کاتێک بەشداریت لەم event ە لەم پێشبڕکێ نێودەوڵەتیە کرد وەکو زانکۆی قەیوان؟ سڵاوتان لێبێ، بەیانیتان باش. سپاس بۆ کورسات بۆم دەرفەتە. بێگومان هەستێکی زۆر خۆشە لەبەرەوەی کاتێک کە تۆ بەشداری لەم جۆرە پێشبڕکێیانە ئەکەیت یاخود ئەچیتە دەرەوەی وڵات بۆ بەدەستهێنانی بڕوانامەکەی بە یاخود بۆ دووبارە قۆناخی داهاتووی دیکەی پێشبڕکێکە بێت، هەستێکی زۆر خۆشە تۆ تەلەبەی وڵاتانی دیکە بینیت، زانکۆکانی ئەوانە بینی، ژینگەی ئەکادیمی وڵاتە جۆراوجۆرەکانە بینیت، واتە هەم پەیوەندییەک دروست دەکەی هەمیش بێگومان بۆ تاکەکەس چۆن ئەڵێی خۆم و هەردوو هاوڕێکەی تریشم دەستکەوتێکی زۆر گەورەمان بەدەست هێناوە، لەبەرئەوەی هەم سوپاس بۆ خوا توانیمان پلەی دووەم بەدەست بێنین، هەمیش لە لایەنی AI ەوە ئێمە کۆمەڵە کورسی هواویمان بینیوە بە هەمان شێوە زانیارێکی زۆریشمان دەست کەوتووە و هەستێکی زۆر زۆر خۆشیش بوو. بەڵێ کەژێ خان کێ بوون ئەوانی تر کە لەگەڵتانا بەشدار بوون یاخود چەند زانکۆ بە دیاری کراوی یاخود لە ڕووی تەمەنەوە ئەم جۆرە event انە تا چەند کاریگەریە لەسەر ئاڵ و گۆڕی ئەزموون لە نێوان خوێندکارەکاندا هەڵبەت تۆ لە هەرێمی کوردستان فڵان خوێندکار لە وڵاتێکی کە ئەم لە وڵاتێکی کە؟ بێگومان هەروەکو دکتۆر ئاماژەی پێکرد دوو ڕەوتی جیاوازە، ئێمە لەسەر ڕەوتی داهێنان یاخود innovation track بەشدار بووین، لە وڵاتی عێراق 17 تیم بەشدار بوو، لەو 17 تیمە ئێمە توانیمان پلەی یەکەم لەسەر ئاستی عێراق بەدەست بێنین، دواتر لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست 258 تیم مایەوە، لەم 258 تیمە هەشت تیم بۆ وڵاتی سعودیە سەرکەوت، لە وڵاتی سعودیەش لە نێوان هەشت تیمە توانیمان پلەی دووەم بەدەست بێنین، واتە لە 258 وڵات هەشت تیم بۆ سعودیە سەرکەوت. وڵاتەکان کازاخستان بوو، پاکستان بوو، قەتەر بوو، سعودیە خۆی بوو، عێراق بوو. لەبەرئەوە ئێمە توانیمان پەیوەندی لەگەڵ خوێندکارانی هەموو ئەم وڵاتانە لەوێ دروست بکەین و هەر لە عێراقیش خۆمان نۆ خوێندکار بووین. شەش خوێندکارەکەی تر لە ڕەوتی computing و cloud دا بوون، ئێمەش innovation بوو. واتە هەم لە ناوخۆی خۆمان لەگەڵ خوێندکارانی زانکۆ جیاوازەکانی کوردستان توانیمان پەیوەندی دروست بکەین، هەم خوێندکارانی دەرەوەی عێراقیش. بەڵێ کاژێ خان من دواتر پرسیاری کە لێکەم ئەچمەوە لای دکتۆر. دکتۆر من ئەوەی لە وێنەکانا بینیم ئاڵای هەرێمی کوردستانی تیا نەبوو، ڕاستە ئێمە لە چوارچێوەی عێراقین، ئاڵای عێراقم بینی ئاڵای هەرێمم نەبینی، ئێمە حکوومەتی خۆمان هەیە لە چوارچێوەی عێراقا فیدراڵیەتمان هەیە، بۆ ئاڵای هەرێمی تیا نەبوو؟ ڕاستی ئێمەش سەرەتا و پرسیارەمان لا دروست بوو و کاتێک گەیشتنە ڕێکخەرانی ئەو event ەکە پرسیارمان کرد وتیان ئێمە ئەم event ە تەنها لەسەر ئاستی وڵاتانە وەکو هەرێم بەشداری نەکراوە لە ئێمە وەکو نوێنەری عێراق بەشداریمان کرد بوو لەم پێشبڕکێیە. چونکە ئەوان تەنها بۆ وڵاتەکان ئەم پێشبڕکێیە ڕێگەخەن. بەڵام ئەوەی کە جێی ئاماژەیە ئێمە نۆ خوێندکار ڕۆیشتبووین کە هەر لە چەند زانکۆیەکی جیاوازەوە هەموومان نوێنەری عێراقمان ئەکرد، بەڵام هەموو خوێندکارەکان لەسەر ئاستی زانکۆکانی هەرێمی کوردستان بەشداریان کردبوو. بەڵێ کەواتە دکتۆر هیچ زانکۆیەکی عێراق بە شێوەیەکی گشتی بەشداریان نەکردبوو؟ بەشداریان کردبوو بەڵام سەرنەکەوتوون بۆ قۆناغەکانی داهاتووی پێشبڕکێکە. بەڵێ دکتۆر ئەگەر بکرێ باسی پێشبڕکێکەمان بۆ بکەیت زیاتر ڕکابەریەکە لە نێوان خوێندکارانی چ زانکۆیەکا بوو بۆ نمونە؟ بە شێوەیەکی گشتی پێشبڕکێکە هەر تیمێک با بڵێین یەکێک لە proposal ێکی نووسی بوو چارەسەری یەکێک لە کێشەکان بە ئەوەی کە زۆرتر گرنگی پێیرا ئەوانە بوون کە پەیوەندی بە لایەنی تەندروستی و خود لایەنی ژینگەوە هەبوو. لە کۆتاییا ئەوەی کە یەکەم و دووەم بوون خوێندکارانی سعودیە بوون کە پرۆژەیەکیان دروست کردبوو بۆ track کردن یاخود وەکو بڵێین ئامێری سەعاتی smart watch کە ئێستا هەیە لە دەست دەکرێت بەڵام بە تێچوویەکی کەمتر کە بتوانرێت چاودێری لێدانی دڵ و زەخت و ئەمە ئەم شتانە بکرێت بەڵام پرۆژەکەی ئێمە زیاتر پرۆژەیەکی گەورەتر بوو لەسەر ئاستی جیهانی بوو بۆ دۆزینەوەی چارەسەرێک لە کاتی ئاگرکەوتنەوە لە دارستانەکان و گۆڕانکاری کەش و هەوا و هەروەها ئاگاداری پێشوەختە لە بە بیابانبوونی ناوچەکان. بەڵێ کەژێ خان، تا چەند ڕکابەری لە نێوان خوێندکارە بەشداربووەکان هەبووە سەبارەت بەو بابەتانی کە پێشکەش کراوە، هەڵبەت وەک دکتۆر باسی کرد هەم لایەنی پراکتیکی هەبوو هەم لایەنی تیۆری، جگە لەوەش ئەم پێشبڕکێیە ئەم event ە چەند ڕۆژی خایاند؟ با لەوە دەست پێ بکەم event ەکە سێ ڕۆژی خایاند، سێ ڕۆژ لە وڵاتی سعودیە بووین، بەڵام ئێمە پێشووتر هەر لە سەرەتای مانگی دەوە proposal ی project ەکەمان ناردووە بۆ کۆمپانیای هواوی، پاشان بە چەند قۆناغێک تێپەڕیوە و بەپێی چەند بنەمایەک باشترین پرۆژە هەڵبژێردراوە، بۆ نمونە ئایا چەند ئەم پرۆژەیە داهێنانی تیایە، چەندێک تەکنۆلۆژیای تیا بەکارئەهێنیت و چەندێک خزمەتی چۆنەڵی گشت ئەکا بە شێوەیەکی گشتی، واتە تەنها بۆ تاکە کەس نییە و کولفەکەی چەندێکە. لەوێ هەموومان چەند پرۆژەیەکی جیاوازمان هەبوو، هەشت تیم کە سەرکەوتوو بووین لەوێ پێش ڕکابەرەکە توند بوو؟ تەبعەن زۆر زۆر ئێمە خۆمان چۆنەڵی هەنێکی تیا بوو ڕێک هەمان بابەت نەبوو بەڵام چۆنەڵی منافەسەیەکی زۆر زۆر هەبوو لەوێ بەس لە هەمان کات هاوڕێکی هاوڕێتیەکی زۆر زۆر باشی تیا بوو هەتا هەم منافس بووین هەم بەیەکەوە هاوڕێ بووینەوە نەبوو بڵێ ببێ بە شەڕ یا هەر شتێکی تری لەو بابەتە بەڵام زۆر زۆر منافەسەیەکی باش بوو و زۆر زۆر شتی لێوە فێر بووین لەبەرەی هەروەک وتم هەنێک لە بابەتەکان پەیوەندیان بەیەکەوە بوو تۆ بوایە ئەوەی خۆت زیاتر دەربخەیت و بیسەلمێنی کە پرۆژەکەی تۆ باشترە بۆ ئەو لایەنانە. بەڵێ کەژێ خان ئەوەی شتێک کە سەرنجی زۆر ڕاکیشام مایەی خۆشحاڵیە کە کچانی ئێمەش هاوشێوەی کچانی زانکۆ نێودەوڵەتیەکان زانکۆکانی جیهان بەشداری لەو بۆنە و event ە نێودەوڵەتیەکان ئەکەن پرسیارەکەم بە دیاریکراوی ئەوەیە چەند کچ بە شێوەیەکی گشتی بەشداریان کردبوو؟ لە وڵاتی شێر بەر چ وڵاتێک کەوتبوو؟ لە وڵاتی عێراق هەر خۆم بە تەنها کچ بووم واتە لە نۆ خوێندکار خۆم بەڵێ بە تەنها کچ بووم هەر هەشت خوێندکارەکەی تر کوڕ بوون وڵاتەکانی تریش بە شێوەیەکی بەرچاو کوڕ زیاتر بەشدار بوون لە عێراق هەر من کچ بووم بەڵام ئەوەی کە زۆر دیقەتمیە وڵاتی ئۆزبەکستان زۆرترین ڕێژەی کچی تیا بوو وابزانم تقریبا شەش کچێک بەشدار بووبوون لەوێ چونکە تقریبا سیانزە خوێندکار بوون شەشیان کچ بوون. وڵاتەکانی تر هەمووی تاک و تەرا ئاوا یەک و دوانی تیا بوو. بەڵێ دکتۆر ئەم پێشبرکێیە کۆتای هاتووە یاخود بەردەوامە؟ ئەم پێشبڕکێیە بەردەوامە بێت ئەوەی کە یەکەم جار. میکانیزمەکەی چۆنە بۆ تا ئێستا بەردەوامە؟ بۆ نموونە ئێوە پلەی دووەمتان بەدەست هێناوە لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە هەمان کاتا بەردەوامیشە. بەردەوامە بێ بەو شێوەی کە لە یەکەم و دووەمی. ئەو چەند zone ێک دیاری کراوە، بۆ نموونە وڵاتانی گشتی بە زۆری کراون بە 7 بۆ 8 zone ەوە، بۆ نموونە خۆرهەڵاتی ناوەڕاست، وڵاتانی ئەفریقا، وڵاتانی ئەوروپا یاخود ئەمریکای لاتین. دواتر یەکەم و دووەم و سێیەمی هەر یەکێک لەو zone انە ئەچن بۆ وڵاتی سین، لەوێ پێوترێ global final کە لەوێ جارێکی تر پێشبڕکێکە دەست پێکاتەوە لەسەر ئاستی جیهان. کەواتە بە چەند step پێک ئەڕوا دکتۆر؟ یەکەم جار لەسەر ئاستی وڵاتەکەی خۆتە، تەنها یەکەمی ئەو وڵاتە دیاری ئەکرێ، یەکەمی وڵاتەکان ئەڕۆن بۆ zone ی دووەم کە پێوترێ خۆرهەڵاتی ناوەڕاست و ئاسیای ناوەڕاست، دواتر سێ تیم لە سەر ئاستی خۆرهەڵاتی ناوەڕاست، سێ تیم لە وڵاتی ئەفریقا لە وڵاتانی ئەفریقا، سێ تیم لەسەر zone ی ئەمریکای لاتین، هەر یەکێک ئەمانە کۆکرێنەوە بە کۆی گشتی 25 بۆ 30 تیمی تر کۆکرێنەوە و ئامادەکرێن لە وڵاتی سین بۆ بەشداریکردن لە کۆتایی پێشبڕکێکە. دکتۆر دیاری وەک باسمان کرد ئێوە پلەی دووەمتان بەدەستهێناوە کە جێی خۆشحاڵە لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست، ئەمە تا چەند ئەرک و لێپرسراوێتیتان زیاد دەکات بۆ داهاتوو؟ بە شێوەیەکی گشتی. هەڵبەت هەر خەڵاتێک پێویستە خەڵاتی کەی بەدوایە بێت. بە دڵنیاییەوە ئەمە وامان لێکات کە بۆ ساڵانی داهاتوو هەوڵ بەین لە بوارەکانی تریشا بەشداری بکەین و هەوڵ بەین performance یاخود ئاستێکی باشتر پێشکەش بکەین. ئەوەی جێی خۆشحاڵیە کە ئێمە پاریش لە هەمان بوارا بەشداریمان کرد کە پڕۆژەیەک بوو بۆ چارەسەرکردنی کێشەی تەندروستی بە تایبەت لە هەرێمی کوردستان، دواتر لەسەر ئاستی خۆرهەڵاتی ناوەڕاست پڕۆژەکەمان یەکەم بوو، چووین بۆ وڵاتی سین لەوێش بەشداریمان کرد، لەسەر ئاستی وڵاتانی جیهان لەوێش پلەی دووەممان بەدەستهێنا. بەڵێ دکتۆر ئەو پڕۆژە یاخود ئەو بابەتێک کە ئێوە بەشداریتان پێکرد و پلەی دووەمتان بەدەستهێنا لە بواری تەکنەلۆجیا تا چەند کاریگەری بێ بۆ سێکتەرەکانی تر لە هەرێمی کوردستان هەڵبەت باسی ژینگەت کرد، باسی بە بیابان بوونت کرد یاخود ئاگر کەوتنەوە بۆ نموونە ئەمە تا چەند کاریگەری هەیە بۆ سەر ئەم سێکتەرانە لە هەرێمی کوردستان؟ ئێمە وەکو ئەزانین کە ساڵانە لە هەرێمی کوردستان و بە تایبەتیش لە جیهان کێشەیەکی زۆر گەورە هەیە ئەویش کەوتنەوەی ئاگرە لە دارستانەکان. و هەر کێشە گەورەکە لەوە دەست پێکات کاتێک ئاگرەکە تەشەنا کات ئیتر لە کۆنترۆڵ دەرەچێت ئەو کاتە پێزانرێت لەو کاتەشا کوژانەوەی زۆر زەحمەتە بەڵام تا ئەو کاتەی ئەو ئاگرە کپەکرێتەوە ئەکوژێتەوە ڕێژەیەکی زۆر لە دارستانەکان لە ناوەچێت. پرۆژەکەی ئێمە لەسەر ئەوە سەرچاوەی گرت کە چۆن وا بکەین پێشوەختە زانیاریمان هەبێت لەسەر ئاگرکەوتنەوە هەر لە دروستبوونی بچووکترین هەستی ئاگرکردنەوە دووکەڵبوونێک ڕاستەوخۆ بە بەکارهێنانی چەند ئامێرێکی زیرەک، هەستەوەری زیرەک، بەکارهێنانی مانگە دەستکردەکان و هەروەها کۆکردنەوەی ژیری دەستکرد، هەموو ئەمانە بەیەکەوە لە ڕاستەوخۆ لە یەکەم stage ی ئاگرەکەیە بتوانین ئاگادار بین و سیستمەکە ئەسڵەن خودکارانە توانای کوژانەوەی ئاگرەکەی هەیە، بەڵام لە ڕاستەوخۆ لەگەڵ دەستپێکردنی کارەکانی خۆی سیستمەکە بە ئۆتۆماتیکی بۆ کوژانەوەی ئاگرەکە زانیاریە بە ناوەندەکانی ژینگە نەزاون. و هەروەها ناوەندەکانی ئاگرکوژێنەوە بۆ ئەوەی ئەوانیش بە ئەرکی خۆیان هەستن لە حاڵەتێکا ئەگەر ئاگرەکە زۆر گەورە بوو لە توانای ئەوە نەبوو کە سیستمەکە خۆی بیکوژێنێتەوە. ئەوەی کە زۆر گرنگە و جێگەی بایەخە ئەو سیستمەی کە ئێمە پێشنیارمان کردووە 100% پێویست بە وزەی دەرەکی ناکات، هەمووی وزەی سروشتی بەکارهێنێت هەر لە کارەبایەت کە دابینەکرێت بۆ پرۆژەکە کە بەکارهێنانی تۆربینی هەوایە، خۆمان ئەزانین لە دارستان و شاخەکان کە بەردەوام هەوا هەیە و ئەو تۆرباینانە کارەبا دابینەکەن و هەروەها بۆ کوژاندنەوەی ئاگرەکە ئێمە پێشنیازی دروستکردنی چاڵاومان دروست کردووە کە ڕاستەوخۆ کۆکردنەوەی ئاوی باراناو و بەفری تواوەیە بۆ سوودوەرگرتنی لە کوژاندنەوەی. بەڵێ کەژێ خان چۆن خۆتان بۆ قۆناغی دووەم پێشبڕکێکە ئامادە ئەکەن؟ بێگومان ئێمە سەرەتا کە proposal ەکەمان نارد بە جۆرێکی تر خۆمان ئامادە کرد بوو هەر step ێک کە سەرەکەوتین دووبارە مراجەعەی هەموو ئەو بابەتانەمانە کرد کە پێشکەشمان کردووە و ئینشاڵڵا بۆ قۆناغی داهاتووش هەوڵین ئێمە بیرۆکەکە هەر ناگۆڕین بەڵام هەوڵین بە شێوازێکی باشتر تەقدیمی کەین و زیاتر گشتگیری بکەینەوە بۆ نمونە چۆن لێرە ئێمە ئەوە زیاتر هانیین کە ساڵانە بەداخەوە ڕێژەیەکی زۆری دارستانەکان لە هەرێمی کوردستان و بەتایبەتی لە شاری سلەیمانی ئەسووتێ چۆن بتوانین زیاتر گشتگیری کەین هەم بۆ شارەکانی تر هەم بۆ ئاستی جیهان ئەم ئەم پرۆژەیە دابمەزرێنین و ئیسفادەیەکی عامی هەبێ. ئێمەش بە هیواین. دکتۆر من دوا پرسیارت ئاڕاستە کەم ئەگەر بە کورتی وەڵام بەیتەوە هەڵبەت جگە لە توێژینەوە و بابەتەکانی ئێوە بابەتی کە پراکتیکی و تیۆری پێشکەش کراوە لەوێ لە پێشبڕکێکە پرسیارەکەم ئەوەیە تا چەند توانیوتان یاخود بەنیاز نین ئەو بابەتانە کە تاوتوێ کراوە لەوێ لە ڕێی کۆنفرانسێکەوە لە زانکۆی قەیوان بێ یاخود لە هەر بۆنەیەکی کە بێ لە هەرێمی کوردستان بیخەنە ڕوو؟ ئێمە پار دوای پێشکەشکردنی پرۆژەکە کۆنفرانسێکمان لە زانکۆی خۆمان ئەنجامما بۆ زیاتر واروا کۆنسوڵی وڵاتی چینمان بانگ کرد چونکە پرۆژەکەمان لە. وڵاتی چین پلەی دووەمی بەدەستهێنابوو بۆ ئەوەی ئاشنا بکەین، بەڵام ئەمساڵ بڕیارمان ناوە لەسەر ئاستی هەرێمی کوردستان چەند پڕۆژەیەکی یاخود پێشانگایەکی نێودەوڵەتی ئەنجامێری وەکو سمارت سولی یاخود هایتێکس هەریکێک لەمانە بە خۆشحاڵیەوە مانەوێت لەوێش بەشداری بکەین و پڕۆژەکەمان لەسەر ئاستی هەرێمی کوردستان و عێراقیش بناسێنین. بەڵێ دکتۆر دیاری عەبدولخالق سەرپەرشتیاری خوێندکارانی بەشداربوو لە پێشبڕکێکە و کەژێ ئامانج بەشداربووی پێشبڕکێی هواوی بۆ تەکنەلۆجیا سوپاس بۆ ئامادەبوونتان بەهیوای سەرکەوتن و داهێنانی زیاتر. سپاس بۆ بەڕێزتان. بەخێربێن.